دڵی بریندار کە چوومە سەر شاخی کوردستان دیتم دیمەنی بەفر لە چیا و کوێستان لە یادم کرد بیرەوەری چاوی مەستان کە کردی بریندار دڵی شێواوم بە نەوەستان. کە ناسیم تۆ لە ڕۆژی بەرێ دات دەنا گوڵێک لە ناو قژم لە سەر سەرێ دەتکرد گوڵبارانم لە سەر تا پێ تاقانە بوو دڵداوڕێکەت لە نوێ. کە هاتم بە ناز و عیشوە نەمداوە جوابێک دەتپەرستیم دایم هەر وەک بتێک بە دەورمدا دەهاتی وەک پەپوولەیەک نەمبوو بە ڕۆژ و شەو حەسانەوە یەک. دەتکرد زار و نزار وەک بولبولی شەیدا لێم ببوو هەموو شەو شەوی یەلدا دەپاڕایەوە لەبەر دەرگام هەر وەک گەدا لە هەموو شوێنێک لێم دەبووی پەیدا. نەمتوانی ببینم چیتر چاوی بە گریانی پڕ خوێنت تەسلیمم کرد دڵی ڕەقم بە دڵی زاهیر خاوێنت لە ناکاو دیتم هەموو شتێک گۆڕا لێت بوو بە عادەت ئەو دەم بوو کە دیتم ڕووی ئەسڵت کە کردت خیانەت شیعری شێرەژن بە دەنگی شێرەژن.